مرۆڤەکان لە ئەندازەی خۆیان گەورەتر مەکە. ئەگەر کەسێک لێی پرسی من چۆن کەسێکم، مەڵێ باشترینیت. پێی بڵێ تا ئەم کاتە باشیت، بۆ داهاتووش بڕیار نادەم. ئەگەر پرسی تا کەی منت خۆش دەوێت، مەڵێ تا مردن، بڵێ تا ئەو کاتەی خۆشت دەوێم. ئەگەر وتی چەندە متمانەت پێما، مەڵێ بە ئەندازەی خۆم، بڵێ بە ئەندازەی کە خۆتت بۆ سەلماندووم، تا بزانێ تا ئەو کاتە لات گرینگە کە خۆی پیشانداوە. باوا هەز نەکات هەموو هەست و نەستی داگیر کردووی. گەروانەکەیت تا دەمری پەنجەی پەشیمانیت دەگەزی، بۆ کەسانێک کە شایانی خۆشەویستیت نەبوون و خۆشت ویستن، کە شایانی ڕێزگرتن نەبوون و ڕێزت گرتن، کە شایانی متمانە نەبوون و متمانەت پێکردن.